وبەڕێزەکانم ئینسان جێ خۆیەتی لە کاتێکات تەداعامل لەگەڵ نیعمەتەکانی پەروەردگارە کات قەدری ئەمە بزانێ بۆ چکە کە ئەمە لە دەست چوو ئەگەر ئاوی هەموو دنیا بێ بە ئاڵتون ئەو کاتە کێشی ئاو ئەبێ بە ئاڵتون سبحان الله ئەو کاتە یەک دەبە لەم ئاوا کە ئێمە قەدری نازانین و ئاوا فڕێ دەین ئەبێ بە مەلايین جارێکیان هارون ڕەشید باش بانگی بەهلوولەکە ئەڵێ بەهلول دڵم ڕق بووە نسیحەتێکم کە یەک نسیحەتم کە ئەڵێ قوربان تۆ ئەبێ دڵت تەنگ بێ و ئەم هەموو مڵکە لە ئیسپانیا وە تاوەکو هیندستانی تۆیە ئەڵێ بەڵێ بەڵام چی بکەم دڵم ڕقە حەزەکەم شتێکم پێ بڵێ دڵت نەرم بێ ئەڵێ قوربان بێنە بەر چاوی خۆت لەسەر ئەم زەویە ئاوی تیانەما ئاو کۆتایی پێهات ئەم لا ئەو لا هەمووی وشک بوو حەزەکەم بزانن کە زەوی سێ لەسەر چواری ئاوە تەنها لە سایەکی بە کڵگی خواردنەوەیەت بۆیە خوای گەورە فەرمێ قل ئەڕەئەیتم ئین ئەصبح ماؤکم غەورا سێری کەم بزان ئەگەر ئاوی بیرەکانتان ڕۆچوو کارێزەکانتان ڕۆچوو کانیەکانتان ڕۆچوو چوو بە ناخی زەویە فەمەن یەئتیکم بماء معین چی ئاوێکی سازگارتان بۆ دەرێنێ لەژێر ئەم زەویە خوای گەورە ئاوی دروست کردووە لەژێر ئەم ئاوەیە خوای گەورە ئاگری دروست کردووە بۆیە بورکانەکان لەژێر ئاگرەکان و لەژێر دەریاکانەوە هەڵەقڵن لەژێر ئەو بورکانەیە خوای گەورە بەحرێکی دروست کردووە بە چواردەوری زەویە چەنەها قاتی ئەم بەحرەی سەر زەوی گەورەترە سبحان الله بەڵام ئەگەر ئەم ئاوە ڕۆچ و یەک پاچە چۆ خوارەوە ئاومان دەست نەکەوت بەهلوول ئەڵێ قوربان ئەگەر ئاو نەما و یەک لیتر ئاو هەبوو کەوتە لای من تۆ ژووتێ بەهلوول ئەو ئاوم بەرێ دەمە مشکە و منی ژووتم لێم بکڕە چی مەیتێ ئەگەر هیچ جەنابتان بێت چی پێدەن مناڵە لە دەم مشکە باوە لە تونیا خەنکام ژنە هیچ ئاوی نەماوە پیاوە ئاوی لە دەما نەماوە دەم وشک بووە لاشە سز بووە هەمووی لات و پات کەوتووە و یەک لیتر ئاو ماوە لەسەر زەویە ئێستا لای بەهلوولە هارون ڕەشید تەسەورەکەن چەنی پێبا هارون ڕەشید دەڵێ بمەرێ و ئاوا بەهلوول نیوەی مڵکەکەم تێمێ نیوەی مڵکەکەم بۆ تۆ ئەڵێ قوربان ئەی ئەگەر خواردتەوە و ئاوەکە ئەلێرانەیە گیر بوو وتی نێمە دەرەوە نە ئەڕۆمە خوارەوە و بوو بە ئازار و بوو بە مەغزێ لە سکتا چیەکەیت منی ژوتم ئەو ئاوە لە کۆڵتەکەمەوە و دەرێنم چی مەیتێ هارون وتی وەڵا نیوەکەی تریش تێمێ تی دێ قوربان تف لە دنیاە بێ کە قومی ئاو ناهێنێ کە بیخۆیت و لێو دەرچێتەوە بۆیە هەستمان بەمە کردووە ئێمە هیچ کاتێک بیریمان لێ کردوێتەوە فەزلی ئەمەمان زانی و هەستمان کردووە شتێک هەیە بەسەرمانەوە ئەمانی ڕێخستووە ئەم وردەکاریانی ئەنجام داوە